تیرستانی داعشیان لە باشووری کەرکووک بردومان کردو هەشت ئۆتۆمبیلی سەربازی و تانکی تیرستان تێک شکاند. سەرچاوەی چەمنی ڕاگەیاند بردوومانی فڕۆکە جەنگیەکانی ئەمریکا مەلگەکانی داعشیان لە ناحیەی عەباسی سەر بە قەزای حەیوزیان کردووە تامەنج و هەشت ئۆتۆمبیلی سەربازی و تانکی و تاقما تیرۆریستی تێک شکاند کە ژمارەیەک تیرۆریستیان تێدا بوو. هەر لەو چارچێدا فڕۆکانی ئەمریکا هاوپەیمانەکانی باشووری بردوومانی مەلگەکانی داعشیان کرد لە شاری موسڵ بە هۆیەوە بیست چەکداری تیرۆریستی داعش کوژران. سەرچاوەی پێشکرای کرد لەو بردوماندا فڕۆکە جەنگیەکان سەرمەڵگەیەکی داعشیان لە ناوچەی بادۆش و ئاستی لە باکووری خۆرەوەی موسڵ کردووەتە ئامانج. کۆبانێ و ناوچەیە کە نمونەی داستانی بێوێنەیان نواندووە و لە ڕووی و فەلەمارە قێزەونە وەستانەوە کە سوپەی چەندین وڵات نەیانتوانی تەنانەت بۆ ماوەی ٢٤ کاژمێریش با ڕووی بوەستنەوە. وەکو پەرلەمانتاران و ڕۆژنامەنووسان و هاوڵاتیانی کەرکووکیش ئاماژەی بۆ دەکەن کۆبانێ سەلماندی کورد چییە و چییە؟ پێشیان وایە ئەرکی سەرکردایەتی و لایەنە سیاسییەکانی کوردە بەهانای کۆبانێەوە بچن و هەموو جۆرە هاوکاریەکیان پێشکەش بکەن. کۆبانێ بۆ تا سومبولی ئازایەتی. کۆبانێ سەلماندی کورد چییە و چییە؟ کۆبانێ شێوازێکی دیکەیە لە حکومڕانی کوردی. ئەمانە وتەی ئەندامێکی پەرلەمانی کوردستان و ڕۆژنامەنووسێکە کە لە بەرامبەر بەرخۆدانی کۆبانێ بە کەناڵی کەرکووکیان ڕاگەیاند و بە ئەرکی سەرکردایەتی سیاسی کورد و لایەنە سیاسییەکانی کوردستانی دەزانن بەهانەی کۆبانێەوە بچن و هاوکاری دارایی و سەربازیان پێشکەش بکەن. کۆبانی دەرسوپەندی زۆری بە ئێمە داوە. کۆبانی وتی ژن ئەو ژنە نییە کە لە کوردەواریە سەیری ئەکرێ. ژن ئەتوانێ ئەو ژنەیە کە لە کۆبانی وەکو جەیلان گوافیشەکی بۆ خۆی هەڵگرێ. خدا ژنی وەکو جەیلان لە کۆبانی ئێستا لە شەڕان و شەهی دەبن. کۆبانی سەلماندی کە بەڵێ چەک و تەقەمەنی و پارە گرنگەوە پێویستە، بەڵام لە کۆبانی چەک و پارە و تەقەمەنیشی لێ نییە. کۆبانی سەلماندی کە کورد یەک نییە. کۆبانی سەلماندی کە سەرکردەکانی کوردستان و حیزبەکانی کوردستان بە گشتی زۆر کورتبینن، زۆر خۆپەرستن، زۆر درنگ لە ڕووداوەکان و کار و کردەوەکان تێگەن. کۆبانی سەلماندی کە خەڵکی کوردستان ئەتوانێ سەربەخۆ بێ، ئەتوانێ بەرگری بکا و ئەتوانێ هەلومەرج بڕەخسێ هەموو شارێکی کوردستان کۆبانیەکە. کۆبانی ئێستا چۆتە ڕیزی کەرکووک و هەڵەبجە و کرماشان و ئامەد و مەهاباد، مەبەستم لە گەورەی ناوەکانیانایە. کۆبانی مەسەلەیەکی دەرسێکی زۆر گەورە و گرنگە بۆ ئەمڕۆی کوردستان و بۆ داهاتووی کوردستان. ئەتوانین چاوی لێ بکەین، ئەتوانین لێی فێربین. و کۆبانی ئەگەر کۆماری مەهابادیش بێت دەرسوپەندێکی گەورەمان بۆ جێدێڵێ، هەروەکو چۆن کۆماری مەهاباد دەرسوپەندێکی گەورەی بۆ جێهێڵاین؟ چۆن نابێت لە کۆماری مەهاباد پەشیمان بین؟ هەر ئاواش نابێت لە کۆبانی پەشیمان بین. ئینتیمابوون و بەرخودان و تێکۆشانی شەروانانی یەکینەکانی پاراستنی گەل بریتیە لە ئینتیمابوون بۆ خاک، ئینتیمابوون بۆ نەتەوە، ئینتیمابوون بۆ زمان و ئازادی، بۆ ئینتیمابوون زۆرە گەیەنێت. و ئەو فاکتەرانن کە شەروانانی یەکینەکانی پاراستنی گەل توانیویانە بەرخودانی تیا بکەن. و لە بەرامبەریشا هێزەکەی ناوی داعشا هەموو ئەو ئینتیمانەی کە باسم کرد چیای نییە؟ جگە لە ڕەشکوژی و وێرانکردن و تاڵانکردن نەبێ. بۆیە دڵنیاتان دەکەمەوە بۆ چوونی من نەتیجە یا دەرەنجامی هێزێک کە خاوەنی تیمایەوە، هێزێک کە داشوراوە لە ئینتیما بریتیە لە بردنەوەی هێزی خاوەنی ئینتیما. کەرکوچەکانیش وێڕای پشتگیری و پشتیوانی کردن بۆ برایانیان لە کۆبانێ داوا لە حزب و لایەنە سیاسیە کوردیەکان دەکەن بە یەک دەست و یەک دەنگ کار بکەن و لەسەر ئاستی کوردستان بە گشتی و کۆبانێ بە تایبەت ڕووبەڕووی تیرۆریستانی داعش ببنەوە و ڕێگە نەدەن پێبخەنانێ و خاچی پیرۆزی کوردستانەوە. هیوادارم سەرکردەکانی کوردستان هەموویان یەک بگرن، بە یەک چاو، بە یەک دەست، بە یەک دڵ، بە یەک ڕوح بەرگری لە کوردستان بکەن، لە ملەتی کورد بکەن، کەوا جارێکی کە ڕێگە نەدەن تێرۆریستان و دوژمنان غدر لە ملەتەکەمان بکەن. ئێمە ئەبێ بۆ مێژووی خۆمان بگەڕێینەوە کە لاشتاکان چیان کردووە. پێشتر لەوەی بخێننەوە پێشتریش کورد یەک دەست بووە. خۆم پێشمەرگە یەکێتی نیشتمانی کوردستانم، 15 ڕۆژە دانەبەزیم، 2 ڕۆژ ئیجازە مەرگرتووە. ئامادەم 10-15 بم با لە کوبانی بەرگری لە خەڵکی کوبانی بکەم، چونکە ئەویش کەسێکن وەگەڵ مناڵانی ئێمە هەمووی. چۆن من چوومە لە سنووری هەفتەغار لێ بەرگری لە کوردستانەکەم لە کەرکووکەکەم، با منیش بنێرێ لێ بەرگری لە کوبانیەکەم. فەرقی کەرکووک و کوبانی چییە؟ بادارم ئەم خەڵکانە یاخۆت ئەم سیاسەتمەندارانە بیر لەوە نەکەنەوە تاکە حزبی بیرکەنەوە.
یا خود تاگری بکنوا بلا چوار پارچه کردستان کنوا هاو کاری کوبانه بکن چونکه کورد هر تاکی کورد لحر شوانه بی هر علی کردم کوبانه لیسه دا بوتا سنبولی برخودان و پارزگاری کردن لخاک و نشتیمان پروری برای تودرانش ازمونی خوبر رو بردنی که انتونی کوبانه ازمونی چی دیکی هاوشوی کماری محباتو کوتنی او ازمونش دوباره کوتنو لناوتونی حکمتی چی دیکی کردیا کارون محمد کانالی آسمانی کرکوک. Now on the